مام ڕەسووی چۆنی؟ وەڵا چاویت ماچ دەکەم، ئەتوو چۆنی؟ وەڵا مام ڕەسوو ئەمن لێکەوتوم تۆ پێت وەرە ماوتە ماڵت خرانە بێ پێم نەماوە. ئەتوو دەڕاوەستێ دەڵێم کوێت دێشی؟ ئەو لاقەم دێشی لەسەردا چوومە سەر دکتەری قەڵادزێ. گوتی حامەلیاتت دەوێ تۆپی سم تێت خوراوە. ئای یاڕۆ وەرە چی جا وات لێ هاتووە؟ جا چوزام جا بلا مەعناکی بلا مام ڕەسوو برادەری دەوەک تۆش دەڵێن مام عەلی تەمەنت نەماوە. چی وە دەڵێ؟ وەڵاهی ئەوی وە بڵێ ئەوی وە بڵێ. خۆ عەمەلیات مەکە زەلیل دەبی. لوتی دەبڕم. تخوا بەڕا. ئەرێ وەڵا چی هەیە وە دەڵێ. جا نە لەسەر منی دڵسۆزی. ئەرێ وەڵا. ئەی بە قوربان. خۆدا خۆ دامە سەنگەرە لە بەعتت. کوڕە بەخوا ئەمن پیاوی وەک تۆم هەبێ شەرم لە کەس ناکەم. ئای جا دێ هەروا بەسەری تو. ئەرێ مام ڕەسوو پێرانەکە هاتی بۆ سەیرانێ بۆچم نەدی. کوڕە من خانندەمە خانندەم و ڕەبی ماڵت خەرانە بێڕەوە کوڕی ڕەسوومە کوڕی ڕەسووی ئێ ئەرێ وەڵا دێ عەبی یەکسەریشم لە بۆ هێنابووی. بۆ تەیناوم؟ ئەرێ وەڵا جا چاوت لێکە هەر نای هاوێیە زاری هەر ڕاست لە بۆ خۆ چابووی. بەڕاست؟ ئەرێ وەڵا. ئەدێ گەر چا نەبی زمانمی ناڕەحەتە. زمانت ڕاڕەحەتە؟ ئەرێ بەخوا. جا چا قبوڵمە قبوڵمە بەخوای. ئاخ بەخوا چ ئەرێ وەڵا. خاڵ پیرۆت وەرە وەڵا خاڵ عەس خاڵ خدرن دە مابەینێ دابێ ئەگە چاک نەبوویەوە وەک هەلووکێت لێ دێ وەک هەلووکێ. بەخوا ئەتوو ئەسحابەی. ئەی تازە ئەگەر سوێندم خواردن بە دەڵێم بە تۆ. ئەه هەڵێ بە سەری خانندەی تەواو دەبڕێتەوە. جا با بێمە مابەینێ و مابەینێ و ماڵ و ڕەبی بە خەڵانە بێرێ وەڵا. لێ کوا کوا سەلام عەلەیکم. ئەوە خاڵ خدرە خاڵ خدر جاران ئیهوا دەستی دەزاری حەزیای داویت. ئەرێ بەخوا. ئەرێ بەخوا ئێستا هە ئەلحانیش ئێستا بچینێ گەنجێکی شاری بۆ بێنم دەگەڵی بەڕێدا دەڕوا. وەنە بۆ مام خدر. بۆی وا ڕەنگ پیاوەی. ئەمن؟ جا چۆنم ئیهوا چاو؟ دیقەتێم دێ دیقەتێ ئەوە چاو دەڵێ گوێزی ساغم هەی چاوی منی مام عەلی وەڵا مام عەلی خۆشەویستان مام عەلی تۆزێکی قسە خۆشە ئەمما هەتا لەکنی بی وەڕەس نابی ونە بۆ جا با بڕۆینەوە جا خواردنەکەشن دۆڵمەیە وەرە دەگەڵن وەرە ئارێوە مام خدر دەدێ تو چۆنی؟ وەڵا دەستماز دەکەم وەڵا ئیشاکم ماوم و هەر مانیشە. ئەدێ ئێستا بە چیوە خەریکی ڕۆژان هەر بە نوێژان؟ ئینشاڵڵا مام عەلی ڕاستی ڕا ئینشاڵڵا هەر بە نوێژان خەریکم. ماشەڵا تو دەخۆش کوا نەخۆشی. کورە ئەوەتی تو دەڵێ حەبێت دەدەمێ وە تاقەت کەوتم. لە تاقەت نەکەوتی ونە بۆ مام خدر خزمینەوە خوا دەگەڵ بێ ئەمانە تێ خوا دەکەم مام عەلی ئەتو دە وەرە وەرە برادەر نیە مام خدر بەرێ بەخوا چەند ساڵە؟ وەڵاهی ئەوەتی هەیە هەر برادەرم بوو. ئۆهۆ سەلام عەلێکم دە وەرە وەرە تو شواوە وەرە. وەرە نازانی هەر شتێک دەزانی دەزانی دە مەرحەبێت بەرێ بەرێ وەڵا دەزانی چۆنە بەو قورعانە پێم خۆشە دامێ لەگەڵ بۆ بکوڵم ماشەڵا ئەمن نا زەقم بدە بە پیاوی پیر دێ دەزانی چۆنە قەناعەتم پێ بکە بەرەکەت و دەگەڵە بەرەکەت وە نەبا چۆنە تخوا وەک بەرەکەتێ وانە وەرە دە با بڕۆین بڕۆین سارد نابنەوە جا با پێ و بلێم ئەدێ مام عەسەن مام عەلی. وەرە لە خزمەت جەنابت ئەمنی ئەوم لێ بیر چوویەوە. مەحموودی مرێم مەحموودی دڵسافە وەڵڵاهی زەمانی قەدیمیش ئی وا بووە پێکەوە گەنج نەبووینەکە دەتگوت لە مزگەوتێ میوانێک دەهات غەیرە بە خزمینە هەر ڕاست دەیگوت لە سەری ڕادەوەستا نوێژی دەکرد نوێژەکەی تەواو دەگوت جا قوربان ئەوڕۆ لە کنە مەیل ئێوارەی شاءاللە وە ڕەحمان کابراگە مەسەلەن کەسی نەما لە دوورە وڵاتی ڕاحات با لە بۆ گوندی باوزێ ونە بۆ خاڵ مەحموود خاڵ مەحموود ئەی چێوە کۆرەوە دەست ڕسمن دەگری ڕۆسم ئەرێ وەڵا دەڵێم وانیەکە مام عەلی ئای دەبەرت برم بۆ حینی دەڵێ بڕنەوە بڕنۆ کورە بە کوێدا سا دەبنەوە بۆ خاتی پێغەمبەری گەرمیان دەکەنەوە وەرە گەرمیان دەکەینەوە دەکەین چێ های لابە چێ های لابە لە بۆ لەی دەترسێی مەحمود عەلی ئەتوو لە سەدامی نەترساوی ئەهوە چییە دوو گاشانی ڕێ هاڵێن مێ ها؟ کورە تەواوە بەخوا لە کرێ خۆ ڕەز نابی لێوانێکە لە سوێدیش لە مەکەی وەخۆی بەخوای جا مەترسە مەترسی نا دەترسی مەحمود دەڵێم وانێکە لە سوێدیش لە مەکەی وەخوێنی پارێکم دەگاتێ دەڵێ مام عەلی تخوا با ڕسمی بگرین. مام عەلی خوا وەرن با هەرچێکمان ڕیز بێ ڕسمەکی بگرین دەی وەرە هەزار مردن و ژین هەیە چاوت لێیە مەحمود خاڵ مەحمود ڕاوەسێ کاکە وای مرەنە چاوی من ئەوە بۆ کوێ دەچی کوڕی عەسەنی کوڕی عەسەنی نیە هوا برازای مام عەلیە. توخوا برازای مام عەلیە ئەوە لە خۆشەویستان ئەزیزان لەسەر خواستی مام عەلی دەڵێ هەزار مردن و ژینە با ڕوسمەکی پێکەوە بگرین. چۆنە ژیکەڵەین کاکە؟ ئە تەواوە؟ مام عەلی جا من ئەوە دەڕۆم بەجێت دێڵم. ئامانەتێ خوا و پێغەمبەران. نەوەڵا دەبەر چاوان و مرم. نەوەڵا بە قوربانتم خاڵ مەحمود گیان. چاوی منی خاڵ خدر دەبەر حەینی نێوێت مرم. ئا بۆ کوێ؟ نەوەڵا ڕەبی بە زیاد بێ قەولم داوە لە ماڵی ئەحمەدی. ئەوە ئەرێ وەڵا دێنیش لەمان دەخۆینەوە. چۆنە خاڵ مەحمود؟ دە وەرە وەرە با بیرەدا بڕۆین وەرە وانێکە ئەدێ خەرە من میوانیشم هەیە برام چیت لە کوێ ڕاهاتوو؟ برام لە ڕانیە ڕاتووە. خوا بەراستە ئەرێ بەخوا. پێت خۆشە؟ ئەرێ وەڵا. دەڵێم برایەتی و هەر خۆشە العانیش وەک جلان ها؟ ئەرێ وەڵا برایەتی خۆشە. ئەی برایەتی و هەر خۆشە ئێستا و بەنزینی زەمانی باوزێ نەماوە. ئەی. دەناوە ئەوە دەتگوت دەتگوت شاری قەڵادزێیە. توخوا بەراستە ئەرێ بەخوا. ئێستاش ڕوحمی چێلانت ماوە؟ دەڵێم ڕەحمی جەلانت ماوە لە بۆ خزماتێ لە بۆ براتێ. بە هەموو خزماتی عەرز چاوەیە. ئای هاوارت لە من. دەڵێم بەخوای لەوانەیە قاچاخیت پێدا کردبێ زەمانی حکومەت چاو نانت بۆ پێشمەرگان کردوە. وەڵا ئێمە قاچاخیم قەت نەکردوە. دەزانم دەڵێم نانت بۆ پێشمەرگان کردوە ماڵت خەرانە بێ. لەلای دۆڵی نیسێ زۆر خۆشە. خۆشە. وەڵا باوکم خۆشە. بەخوای لەوانە پیرە دیشلەمەت لێ خواردبنەوە بە کتێ ڕەشی. خزمەتکار شوان بووم. شوان بووی چەند ساڵە چەند ساڵە؟ دێ لە دۆڵێ نێستێ. ئێ چەند ساڵان شوان بووی؟ 18 ساڵ. هەشت ساڵ. خوای ئەمن بیستومە دەڵێن کا حاجی عومەر سووری بووم. ئێ ئەمن بیستومە دەڵێن کابرا حەوت ساڵانی شوانی کردبێ دەڵێن بەهەشتی بە نیسیب دەبێ. جا نوێژەکەشت کردوو نا وە نەبۆ؟ هەر زەمان هەر خۆزگەم بە زەمانی جەلان نەکا. خۆزگە بە زەمانی جەلان نەکا. بەرێ وەڵا خۆزگەم بەو زەمانەی کە. جەلان. ئەگەر کەوتووی. ئارێ وەڵا. دە با بڕۆین نانەکە سارد دەبێتەوە با بڕۆین بڕۆین ماڵت خەرابێ. بە کوێدا بڕۆین؟